بینرانی عزیز سلاوتان لێبێت. ئێمە لە گوڵەخانەین. گوڵەخانە ناوچەیەکی کشتوکاڵیە و هەموو بەرووبومێکی کشتوکاڵی لێیە. لێرە سەرکردەیەک دەژیت کە پێی خۆشە وەکو پێشمەرگەیەک خۆی بناسێنێت. ئێمە ئەمڕۆ باسی سیاسەتی لەگەڵ ناکەین. تەواوی پرسیارەکانمان تایبەتە بە ژیانی تایبەتی خۆی پەیوەندی لەگەڵ هاوسەر و مناڵەکانی چی ئەخوێنێتەوە بە شتێک پەستە بێ؟ ئایا لە تەمەنی خۆیدا هەرگیز عاشق بووە؟ چاوتان لەسەرمان بێت، زۆر پرسیاری دیکەشی لێیەکەین. لەگەڵمان بن. لە مەڵقەیەی بەرنامەی یاد و یادگار میوانداری کەسایەتیەک، میوانداری پیاوێک، میوانداری کەسێکمان کردووە کە بە کاک محەممەدی حاجی مەحموود بەناوبانگە و زیاتر خۆی پێی خۆشە بە کاکە حەمە بانگی بکەن. قوربان سڵاوتان لێبێت. بۆچی من هەمیشەکە لە بەرنامەکان ئەمەوێت ئاماژە بۆ بم بڵێم سکرتێری حزبی ئەڵیت بڵێ پێشمەرگە. ئەو شانە دائیمەن مەسوولیت کاتیە، ئەنی دەبەرەوە ئینسان پێخۆم بەش بە حاڵی خۆم پێم خۆش نییە، سان ناوەکەی خۆی باشە لە هەمووانە. ئەنی ئەو زیادەیە ئەو پاشخانە کە دروسیەکەن تا سەر نابێ بۆ کەس. ئەگەر ئاماژە بە شانازیەکی خۆت بکەی چیە بێت؟ شتێک کە شانازی پێواکی لە ڕاستی ئەوەیە کە ئێمە یەکەم میلەتێکی ئەو میلەتە تا ئێستا گەورەترین میلەتی دنیایە، ڕەنگەدا هەموو دنیادا کە تا ئێستا خاوەنی دەوڵەت نییە، شتێکی نییە. ئەو شانازیی کە من بیکەم ئەوەیە ڕەنگە ئەوەی لە دەستم هات بێت، ئەوەی لە توانامە ببێت خزمەتێک بۆ بەرەوپێش چوون و بۆ ئازادی و بۆ سەرفرازی و بۆ نەهێشتنی کۆیلەی و ژێردەستەیی کارم کردو. باشە، جەنابتان بە دیاریکراوی چەنی مانگی چەنی ساڵی چەند لەدایک بوون؟ لە 26/6/1953. قەدڕووی داوە مناڵەکان، خۆشەویستان، خێزان جەژنی لەدایک بوونت بۆ بکەن؟ وەڵا ئەیکەن جاجارە، جاجارەکەوێتە بیریان و لەو کاتا ئەیکەن و یا گوڵم بۆ ئەنێرن یا گوڵم بۆ دێنن یاوانە. جوانترین دیاری پێشکەشت بکری حەزەکەی چی بێ ئەگەر بەدەستی خۆت بێ؟ وڵای پێم وایە هەر قسەکردنەکە، ئەنی پیرۆزبایەکە یاخود پێشکەشکردی گوڵێک لە ڕەنگە بۆ من کافی بێ. دەرفەت نەبوو خوێندن تەواو بکەی یان خۆت حەزت لێ نەبوو تەواوی بکەی؟ ئەو کاتە لەو منتەقەیە قوتابخانە نەبوو، قوتابخانە لە خورماڵ و هەڵەبجە و سەی سادەقی جە قوتابخانەی تێدا بوو، گوندی ناوگردانی جە بوو، قوتابخانەیەکی تێدا بوو. ئێمە دوور بین قەرابوو من بچم لە هەڵەبجە بخوێنم، لە هەڵەبجە لێ بخوێنم. بەڵام بەهۆی کۆمەڵێک دۆست و مامۆستایانی هەڵەبجە و ئەوانە لەگەڵ بە ئەوکم عەلاقەیانە بوو هاتنە ئێرەومانە، ئەوان پێشنیاریان کرد و ئەوکم عەلاقەی باش بوو. لەگەڵیان پێشنیاریان کەوتیان بەردا باتی مەکتەب لە حوجرە بخوێنێت. لە ڕاستیان من شوێن خۆش نەبوو لە حوجرە بخوێنم. بۆچی حەزت لە خوێننی حوجرە نەبوو؟ فەرد بوو لەسەرم، فەرد یعنی وەکو فەردیان کرد لەسەرم. یعنی خۆ ڕەنگە خۆم بۆ خۆم وایە ئەم خوێن خۆم دوایە و خۆم بە دووەدا چوونم کردووە. مەسەلا جزی عامە و یەک دوو جزم خوێند خۆم بۆ خۆم، هەر بەهێنی بەوە بە حینجا هەموو خوێندووە. مەسەلا تەفسیرەکانی قورئانم هەموو خوێندووە، لە قورئان ئەوانم خوێندووە، زۆربەی زۆری ئاەتەکانم خوێندوتەوە، هەمووی لەوانە شارزایم هەیەتی. یعنی بە سروشتی خۆت حەزت لێن یەشتت بە سەراب سەپێن؟ قەت ئامادە نیم منە بچووکەوە وابوو بێت بێت لەگەڵت گەورە بوو بێ. ئامادە نیم ئەنی هیچ شتێکە من خۆم ئاگام لێنە بێ بە سەرباب سەپێن بۆم ناکرێت، ناتوانم بیکەم. باشە، دواتر بە ینی هەوڵ و کۆشی خۆت توانیت فێری خوێندن و خوێندنەوە بیت؟ بەڵێ، دوای خۆم ئەمیشت فێری خوێندنەوە و خوێندنەوەی بم. هەر کەسێک جار سوالم لێ کرد، ئەوانەی کە خزم بوون، تەلەبە بوون، هاتن ئاخر جار بە یەکیانم وتم چۆن ئینسان فێری خوێندنەوەی بێتی ئەتوانی 29 حرفەیە، ئەو 29 حرفەت بۆ بنووسم، بۆی نووسیم. وتم هەمزەکانی چۆنە ئەجۆڵێ بۆی نووسیم ئەوش.
او تقریبا هفتەك لەگەڵەوە بە خۆم مەشغوڵ کرد. دوای کتێبی سنفی یەکم هێنا پۆلی یەکی ئەو کاتە، پۆلی دووم تەواو کرد، پۆلی سێم تەواو کرد، چوارم تەواو کرد، ئاخرجار پۆلی پێنجیش لە ماوەی مانگێکە تەواو. هەمووی لە ماوەی مانگێک؟ بەڵێ. پێنجیش جۆغرافیای ئەو کاتە جۆغرافیای لە پێنج بوو، پێنجیشم تەواو کرد. ئیتر دوای پێنج توانیم نامە بنووسم لە ماوەی ئەو مانگەدا، نامە بنووسی بۆ برادەرانی خۆم. ئەوان هەموویان هاتم بەلام لایەن سەیر بوو، وتیان خۆت نووسێتتم بەڵێ تیان دەلێ بەرچاوی مش بنووسە بەچای ئەوان نووسی. قەناعەتیان نەبوو؟ قەناعەتیان نەبوو. تەنها وازم لێ کرد لە نامەکان ئەلفێکی نوقسان بوو. تیان ئەوان وتم ئەلفێکی نوقسانە، ڕاستە تەنها ئەلفێکی نوقسان بوو لە درێژی نامەکەدا. دوای ئەوەی تر هەوڵم دا بە دوا چون بکەم لە بارەی کوردی و ئەوانەوە، هەندێک شتی کوردیم بخوێندەوە. پاشان یەکەم ڕۆمان، ڕۆمانی مەکسیم گورگی دایکم خوێندەوە. یەکەم ڕۆمان کاکە حەمە خوێندبێتیەوە مەکسیم گورگی بخوێن، ڕۆمانی دایکی مەکسیم گورگی. بەڵێ. دوای ئەوە ئەوەی یەشار کەمالم خوێندەوە، کاراتە ئەوی دیویچیە. دوای ئەوە کوێرۆغلیم خوێندەوە. ئەوەی عەزی نەسیم بخوێندەوە. ئیتر ئەوانە دوای ئەوانە کۆمەڵە ڕۆمان و شتم خوێندەوە. دوای چەند ساڵێک ئیتر یەکەم بەیانم دەرکرد، مەسا بەیان نووسی نووسن ئەنجاشتم نووسی. دوای ئەوە لە ساڵی ١٣ کتێبێکم چاپ کرد، نامێت کتێبم چاپ کرد. هەنی ئەوانە هەر لە شاخۆم بە تابی عشقۆم هەندێکم چاپە کرد. دوای ئەوە گۆڤارمان دەرکرد، گۆڤار و شتانە. دوسێ ڕۆژی تر دوستەکەم بۆ دێننەوەی کرد. ئەمە عینەبێ، ئەمە هەندێکی نوقسانی هەیە، هەندی هەڵی تێیە. دوای ئەمە ئەویترم بۆتێ، ئەمە هەمووی بەڵگەی ئەمە حەوسەد بەڵگەنامەی تێیە. ئەمەیە حەوسەد بەڵگەنامەی تێیە. لەو بەڵگەنامانە ناوی دێهاتە وێرانکراوەکانی گەرمێنی تێیە. دکومێنت کراون توسیق کردوون. ئەوە هەموو ناوی دێهاتەکانە. مەسەلا ئەو دێهاتانەی کە لە هین وێرانکراون لە بینی ساڵی حەفتەکاندا. مەسەلا ئەمە من ناحی قەرە حەسەنە، ئەمە ناحی قادر کەرەمە. ڕۆمانی دایک بەڵێ. یەکەم ڕۆمان بۆ کە جەنابتان خوێندوتانەتەوە، هۆکارێکی دیاریکراوی لە پشتەوە بوو کە ئەو ڕۆمانەتان خوێندەوە؟ لە ڕاستیە تەرجمەکەی زۆر باشکرا بوو. ئەوە یەکەم بوو. دووهەم هیچ کەسێکی بیانی بوو، هەنی کورد نەبوو. ئەوەش یەکێک بوولەوە. خۆشم بۆ خۆم، من لە شەژمانیە دایکم نەماوە. بەڵێ. ئەوەش یەکێک بوو. خوای گەورە لێی خۆش بێت. ئەوەش یەکێک بوو. لەوە سەرنجی ڕایکێشان بڵێن بۆ باسی دایکە کات، هۆکەی چییە کە چوومە ناو عینەکەوە دەسم کرد بە خوێندنەوەی ئەوانە بۆ بنووسیان. ئێوە شەش مانگ بوون دایکتان بەجێ هێشتن. دوایەوە کێ ئەرکی دایکایەتی گرتاسۆ؟ من دایکێکی ترمە بوو. دایکە نازانم ئەو پەروەردەکرد و لەگەڵ باوکمە. یعنی من هەستم نەکرد دایکم نەماوە، هەتا گەورەش بووم چەند دوای چەند ساڵی زانیم. دواتر زانیت کە ئەمەی ئێستا دایکی دووەم تە و مەرەوە دایکی دووەم. یعنی ماوەکەی گەورە بوو، من تەقریبەن لە ١٥ ساڵەوە نازانیم ئەو کاتە. باشە، بە دیاریکراوی هەڵە نەبم. چواردە بزەبت بە دیاریکراوی چەندی ساڵی ١٩٧٤ بوو کە جەنابی باوکتان ئەمری خوای کرد؟ ١٩٧٤ پێم وایە ئەوە بوو، مانگی چوار بوو. مانگی چوار؟ مانگی چوار بوو. لە حەج گەڕایەوە تەقریبەن ١٨ خەدەمان مایە. چەندەم حەجی بوو؟ ١٧م بوو. ئەوەش خەبری دایکمە لێرە. لێرەیە؟ بەڵێ. خوای گەورە لێی خۆش بێت. لەگەڵ مانگی ڕەمەزانە ئێستا، ئێمە لە ناو مانگی ڕەمەزان داین. نێوانت چۆنە؟ لەگەڵ نوێشکردن و عیبادەتە نێوانت چۆنە؟ لە ڕاستی من لە ژیانم ئەوەندە مناڵ بووم کە ڕەمەزانم ئەگەر دەیانە تۆ لەسەرت نییە بیگرە بۆ دایکت بۆ باوکت. بەڵێ. ئەوانە بڵام من بەخۆی ئەو خێزانەمان کە هەموویان متە دەین و ئەوە بوون،
من رمضان بمن علي قرتوا و اوي كفكر بيد لجان بروجي كي رمضان من اخواردوا زوجة يعني اوقات يعني ايش معنى كزوتيار بوين درو معنى ك رمضان هندي جالا هاي نكان ابو قد رمضان من اخواردوا لو 15 سالة ايش كذا شاخكاني كردستان بوم يك روش رمضان من اخواردوا چند جاره گنی لمان این رمضان دا وقتی وابو تموز بو لمان این رمضان تموز بو لشاخ بردکانی کردستان مثلا لدول جعفتی لشی جیگوان سر کوتم بلام لسیدر و او دول بیو بو چی جیگوان تا شالاوا شونه که زود دوره دیوشو بو حالا دن همو آنه گرم بلام روژو کم نشکرم بیشی و یک اگر زمان بگریتو بتوانی بریار بی جوتیاری هلب جیری یا سیاستو بر پرسیاریت من خوم ده اصلا کارم جوتیاره و جوتیاری کردوا و تا اساس هوی کم هر هوی جوتیاریه یعنی چل پرمانی عراق چل پرمانی کردستان چل حکومات چل هم بوار جاجا کان قیادی سیاسی برای کردستانی، قیادی سیاسی جود، یعنی همه آوانا بلان هایی که خوم هر هایی جود یعنی و ساعت متصل اصلا کار اصلا که خوم نیواند لگل معلوم نالا چونه سرباری و همو سرقالی ها پیوندی چونه لگل یعنا، چند کچت هیا، چند کرد هیا اینه پی خوش بزانی بله، والا من در راسی رنگ معلوم نال قرداریان بم چون که من کشوم دروا منالکان منو دایشیان همو گیران لناسری لحفته و ششتا حفته و هشت زیکه دو سال و شتیک لناسری بود نمان زینده کن منالکان من لسجن گوره بود و پاش انجاری که تر هم لپارزان لشهر باجر حکومت ها دوی جاری که بردنی و گرتنی دو سالی تر سلیمانی گیران نوا و تا منالکان من همو یا لسجن گوره بود یا لسجن بود یا لآواری بود لوانه بود منالکان من هر یکی لجگه لدائیگ بود دوان من لغلا خانه دایی با، دیگه من لشیر مر، دوان من لورمیه لرزای لیران، دیگه من لکرماشان، دیگه من لاهواز، دوان من لسنا، من را کامن، باشی و همه هدی که لشیونه لای لدایی بون، به هوی شور شو، آنها دوانش من لپارزان لدایی بون، لشار باجر، اینی هدی که لشیونه بون، به هوی شور شو، به هوی وضع آنها. خوند کشیان هر وابو خوند کشیان مثلا هر دو جگه گه خوندو دو جگه مثلا چون جگه کیتر مثلا داد زدی خوندیان دوباره فارسی جاش سر تابو این نبون به ترجمه که به هورا میانه بو لی ساله کیم فوتا چون سنا لی ساله کیم فوتا دوایی ما وی چون سوئد یا آلمانی لی هندی کیم فوتا هات نوا هنی توشی زور او کیشو گلو گرفتون نالکان من بله من لگل نالکان علاقم لگل باشه لگل کورکان لگل کشکان زیادتر رنگ علاقم باش بی چه کان شونه گنیم من نگرام تیدا دهم شونه کان گرام او وای کرد وکم من نتوانم او کو پیویز لگل معلوم نالکی خم بایم خم با خزاری نزن باشه همیشه که لسر شاشه تلویزیون کان کانال کان که جناب تان عادتا هاوکارن لگل میدیایا و دست برویان و نانین هر بلان سیاسی و حزبی و تیروانین و بابتی رایشکاری و امشتانه بو که ولام تان داوتا رنگ بینر پی خوش بید که اون دستر قلبون که تی او تان هبو بیر لوب کنه و عاشق بن خوی من یکی لوانه من تمنم 13 سال بوا حوصله گیریان بو کردوم 13 سال 13 سال خدا قداری بو یان والله بیان کردوم و رنگ خوشم پیم نه خوش نه بو بلا ما دیاله لزال تمنی 13 سالی و ل تمنی 22 سالی ما پیش مرگ لو شاخه یعنی مزالی هیچ تکم نه بو من کو مزال و انا هیچ اینک نه بو بلا رنگ بشه و شرحه بو بی عاشق بویت بشه او شرحه بو بیت
بۆیە ئەوە ڕەنگە یەکێک بێت لە قەدەری منیش وا بووە، قەدەری من وا بوو کە هەموو شتێکم وا دێنا لە پێناوی کووردا، لە خۆشەویستی، لە ماڵ، لە منداڵ، لە هەموو شتێک. ئەنی ئەم گوندەی کە ئێستا تۆی بینی گوڵەخانە کە منەوە دوێ کاتمەوە هەمووی دای بەسەر بەردۆ نەما بوو، هەمووی وێران بوو. ئەگەر بەبەڵێ و بەنەخێر جوابم بیتەوە، بڵێم کاکە حەمە لە تەمەنیدا عاشق بووە؟ عاشقی خاک و نیشتمان و وڵات و میلەتەکەم بووم. ڕەنگە ئەوی تیشان ڕەنگە خۆی ئینسان لە ژیانیا یەکجار عاشق بێت، یەکجار عاشق بێت، ئەتوانی خۆشەویستی چەند جارێک بێ، بەڵام عاشق بوون یەکجارە. بەڵام ڕەنگە من دوو جار بێ. کاکە حەمە، بۆچی ڕەنگی شین؟ بۆ ئەوەندە حەزت لە ڕەنگی شینە؟ من بێ ئەوەی پێشەوەی کە ڕەنگی شین بۆ حزب دیاری بکرێت لە 92 بۆ انتخابات، خۆم هەر ڕەنگی شینم پێخۆش بوو، هەمووشی ماوەی پێش ئەوەش. لە جلەکانیشتە بەبەردەوامی تەوزیفیەکەی جو بەکاریشە لە ماڵەوە. ڕەنگی شین ئارامە، یعنی بۆ مێشک ئینسان ئارامە، و هەر ئەوەشە مەسەلا ئەبینیت زۆری ژووری نووسن ئەبێ شین بێ، زۆری نەخۆشخانەکان ئەبێ شین بێ بۆ ئارامی، هەتا ناو حەوزی ماسی و وانەش ئەبێ ناوەکەی شین بێ. واتە شین ڕەنگێکی ئارام و ئاسوودەی بە مێشک و بە ئینسانەکانەدا. ئێوە زۆرینەی زۆری ڕووداوەکانی ژیانی ئەوەی ڕاستەوخۆ پێوەست بووە بە ژیانی خۆتانەوە و بە ژیانی میلەتەکەشەوە نووسیوتانەتەوە یا داشتان کردووە. کام لەو ڕووداوانە هێندە بە ئازارە پێت خۆش بوو لە ناو دەفتەری یادداشتەکانت نەبووایە و ڕووی نەدایە؟ یەکێک لەوانە ئەلبەتە ئێمە لەبەرەوە ئەو شاخانە دیار لە شەڕی دوژمنە زۆر جار کۆمەڵێک لە هاوڕێکانمان بەجارێکە کۆمەڵی شەهیدە بوون، ناچار بووی بینووسی لە یادگاریەکانە، بەڵام زۆر ناخۆش بوو. بەڵام یەکێک لەوانە کیمیاوی هەڵەبجە بوو کە دەڕاستیە حەزم نەکرد لە دەفتەرەکە بینووسم، بەڵام ناچار بووم هەم بینووسم و هەم ناوی شەهیدەکانیش کۆکەمەوە، ئەنی ناوی شەهیدەکانی هەڵەبجە. ئەوە یەکێک بوو لەو لەوانە. برینێک هەیە هەتا کاکە حەمە لە ژیانە بێت، تەمەنە درێژ بێ ئینشاءاللە بەلەشی ساغەوە، ساڕێژ نەبێ؟ من دەڕاستیە ئەوەی کە من بەستم بووە کە کردوومە بۆ وڵاتەکەی خۆم، بۆ میلەتەکەی خۆم، لە تەمەنی گەنجی و هەموو شتێکی خۆم لەسەر وڵات و میلەت و خەبات و نەتەوەکەم داناوە. واتە ئەوەی کە لە دەستم هاتووە، من خۆم زیاتر لە 10 جار بریندار بووم، یعنی هەموو برینداریەک مردنیەکە خۆی بۆ خۆی، برینداریەک مردنیەکە بۆ خۆی، واتە لە گوێی گۆڕ ئەگەڕێیتەوە. هەموو ئەو برینداری و هەموو ئەوانە ئەتە ئەوە ڕەنگە هەندێک ئاسوودەی پێدابم کە ئەوەی لە دەستم هاتووە کردوومە بۆ میلەتەکەم. بەڵام لەگەڵ هەموو ئەوانەدا تا ئەو کاتەی وڵاتەکەمان سەر بەخۆ نەبێ، من پێم وایە ئەو برینە ساڕێژ نابێت. من جارێک لە هین بووم لە کەرکووک، تازە چووینەوە کەرکووک، ئەوەم وەدوتم ئەم شارە خەرنێکە، ئەم شارە خوێنی لێ ئەچۆڕێت، هیوادارم لە ئاسی یەکگرتووی میلەتەکەمان دوژمنان بدۆڕێت. ئەو شارە کە سەر تاپاجەستەی برینە، ساڕێژی ئەو برینە تەنها چیای حەمرینە. جارێک ئەوە هات بە خیاڵمە، جا بەڕاستی خۆت ئیلهامی خۆت بوویانی؟ بەڵێ بەڵێ، جا من بەڕاستی ڕەنگە ساڕێژی ئەو برینە چیای حەمرین بێ. باشە، نزیکترین سەرکردەی سیاسی لە کاکە حەمەوە کێیە؟ لە ڕاستی من هەموو سەرکردە سیاسیەکان لە خۆناغە جیاجیەکاندا من لە هەموویان نزیک بووم، یا زۆریان نزیک بوون لێمانەوە، هەرێکێک لە بواری خۆی و هەرێکێک لە قۆناغی خۆی و هەرێکێک لە تایبەتمەندی خۆی هەبووە. لەگەڵ زۆربەی زۆری سەرکردەکان من دۆستایەتی و عەلاقات و نزیکایەتیمان هەبووە، بەڵام هەرێکێک لە بواری خۆیدا. چ شتێک زۆر پەست و تووڕە دەکات؟
من دراسی اوی که زور من پیم نخوش به تور نابم من زور تور نابی تور نابم و زوری نابم اوی که پیم نخوش به دراسیا کسی راست گونه به موضوعی که مثلا من اگم لیتی اوشته که تر آلید و ازانی مثلا من هستی پیم نگم این درو کردن زور پستوی او یکی کن یکی تیشن او کسانی که او باشی دشمنه کنو خدمتی دجی میلته که خویان خدمتی دشمنه کن او انم من لعاسی او انم ناتو انم یعنی زمانم بواسطه یک فول بید باشه که که همه کومینتو نامه فیسبوک خوانه تاو خود ولامی کومینتو نامه ادی تاو بله من خوم من لسالی 95 و شارزه کمپیترم و اوکات کمپیتری گوره بو لوکاتو خوم همو چه ایمیل چه فیسبوک چه ایستا چه تلگرام چه واتساب مثلا وایبر همو اوانی اونو همو اوانی که هیا من خوم بخوم بکاری انم و جوابی زوری شی ادمو جوابی اوانی یعنی بکومنتو بنامو خود جوابی انا دیتا بنامو بله من تاکتی بکاری خوم تنا خوم شاپی کم خوم بینوس چه صفتی که خودت زور بدلا؟ الله ایستاد خود شوری بیوسی خویب کاد وسی خویب کرد نه رنگ آسان نبی. به گمان یه سمت بلام چه صفاتی که خودت بدانیه هیه بلام حتما نبیشتی که خودت زور بدانیه. بلام من پیام هیچ تکنیکی لدستی مرف درچه اراده انسان لهموش ده بهستره و هیچ تکنیکی ریگر بیله برده می من اجیگه دمردن. اوت حاوریان اگر در مکان ولن پرسیاری چه خوار نویلی بکه جاری که آنات مغول خانه مقابله کم کردی کوپی کی زور گوری سر زراکش شد داناو هر بیر ماش یو این بیر ناسی دوا شتی کی جوان بو تو نیوان لگل شا خواردن و قاو خواردن و من لراسی چا دائما بو کسانی که ایش که مندو به چا بو مندو بونو بو ایما شتی کی هند بخش بو یعنی وزد بخش بو بو من بطایبتی لپیش مرگایتی ها چا یعنی شته کی سلیکی بود با من باید چا خواردنه و لامن گرنگ بود با من با من منیش لو بوارده چا هم زور خوارده و بلام رنگ ایستا کم کرد بیده و قاوه لراسی قاوه خوی رنگ هر هی کلتورکشی ایمن نبید بلام قاوه ایستا تقریبا بوتا من یک لنام خلکا قاوه ایستا قاوه خومه و من تقریبا زیادت ل 25 سال 30 ساله خواه خوم خواهی تال چند سال برنجو گوشتی سوریا با بلیم گوشتی حیوان نخوارد و؟ من لا حفده هجده حوتی هشتا هشتا و پیم ایوه سی و دو سال تقریبا برنجم نخوارد و هیچ جو نکردین ایش نوی؟ هیچ جو هر خمالی به خمالی نای خوشم مرزش من یه بلا نای خوم و هیچ جو را گوشتی که سوری شم نخوارد و اوانم هیچ نخوارد و بواز تقریبا شکرم نخوارد و بچه و زردینی یه کم نخورد و تقریبا 32 ساله معنی چی نخورد. هستم کرد تسبیح لگیرفان تا یه بلام کم بکرد یعنی نیوان لگل تسبیح چونه؟ تسبیح یعنی بردوی؟ تسبیح من زیادتر لراسی تسبیح با کسی که ایشی کم به زور اصلا ریاضه خوی با خوی ریاضه بلام من لبر اوی که دائم مشغولی نوسین و خوندنو ایساج او موباید وشته شاتوا تزبیح توزیع کم بود و بلام تزبیح ام پیه و تا تزبیح کم دایم پیه تزبیح هم بردوی؟ تزبیح ولی کم بردوی انا بلام زوری هم بوی ناو با ام پرسیارش بکم بیانیان لساعت شن کل گلو خانه بی عادتا لخوالسی؟ من ساعت پیش شش لسم ایتر در شش تیه ناپره من همو بیانی کلسم لخو ایتر در سکی بجولو حرکتی؟ بله بیانی کن اگرم بپیاده اگرم موبایل کم پیانی ام حساب کرد حساب کرد وش هنگاوا کانت بله هنگاوا کان دقیق کان مثلا رشک ایران برشک ایران رشک رشک هم بره همو آنای حساب کرد مثلا چنیگ گریم چنیگ عادتا روزانه چن هنگاوا بری والله اندی جاریه اندی جار رنگ بگات 40,000 هنگاوا روم اندی جایش کمتر ایسا امرو رنگ کمتر بید چونکه امرو مجالکان کمتر بو ایسا امرو 11,384 هنگا رویشتوم 7 کلومتر و 72 رویشتوم
832 کالوریم سوتان دوا یک ساعت و 58 دقیقه روشتم. واتا بینران اما است تقریبا ساعت 11 و 25 دقیقه پیش نیاروه. بله من امروز نگرام. ساعت 11 هزار انگاز زیادتر جلوا و که زوریش نجلوا. بله امروز زوریش. تمام دریا زود من دونه من دست کن تان خواهد. هر بزن. بینرانی عزیز، ایما لگل خانین، لگل جنابی کاکا حمی حاجی محمود برنامه کی باشو بپیزو پرزانیاری و پرخوشی و شادی من کرد. استا ایما ایتر تواب بوینو لگل خانه برای کوین برای سلیمانی. خواتان لگل.